ئازادی بۆ زارۆکێن ئێزدیە. کو مەڵگەها شاریایە کە دەخڕبوونێکێدا بگازیکردن و هەوارکردنا دروشمی ئازادی بۆ ژنانێن ئێزیدی و ئازادی بۆ کچان و ژنانێن بندەست دە هەشتێ مارسدا یا ڕۆژە ژنان ساخ کردن. یعنی ڕۆژەکە گەلک یان ناخۆشە من هنگیکە چوو ژنێما دەستێڤان کافرادا و دەستێڤان کافرادا دەرنایەخن ئەس هێویدارمش ئێمە کوردستانی و هەچی ئەسامتکێ بەس کە چوو ژنێمەش دەستێڤان کافرا دەرێخن ئەبوو دو ساڵی خودێ هەتان هام تشتەکی ژێ نەزانن یەکی هاریکاریامە نەگریا هەر ساڵێ دیترێ بکەێ خۆشیمە ئاف جەژنێت بۆران لێ ئی ساڵ فەرقەش ساڵێ دیترێ هەموە مەدوێ ئیرۆم دەنگی خۆ بگەهینە جیهانی هەمووێن نەبخۆشی ئەب حەزن و گریب قەزەبەکە شەوتی ئەب دەنگێ دایکێن شەهید ئەب دەنگێ وانێ خسیرا ئەمێ دەنگی خۆ بگەهین جیهانی دژمە چەند جیهانێ هەمووکێ مدوێ دایکام ڕزگار کرد مدوێ خوشکام ڕزگار کرد ئەف چەند بوو چەندی بە دو ساە دایک و خوشکێن مەل دەستێدا عشدا ئەف چمە ئەمە چ گریە هەتاوە بێتە سەرێمە مە چ گریە چما بژبەر بەس ناوێ ئێزی خانەی سەرمایە ژ ئالیەکی دیتر بە بەرپر ساارێکخراوە دایک دەتە خویاکردن ئەوە دو ساڵە مە ئەف ڕژە بە خەم و کوڤان بە ساخ کردە کود دەمەکیدا جیان هەموو ئاهەنگان دگێرن ئەمە کوژێت ئێزیدیشی مەویە ئەم بێدەنگ نەمینین دوێ ڕۆژێدا مەدوە ئەم دەنگی خۆ بگەهێنین جیهان خڕ بزانێتن کوژنە ئێزیدی تەعدالێ هاتیەکردن کو ئەمیر چەرخی ٢١کێدا وێ شێوێ درندانە ڕفتاری نەمەڕۆ بایلگەل بێتەکردن و بێتە فرۆت تا نەهاژی ٢٤١٧ کەس ژ دەستێن تیرۆریستێن داعش ڕزگار بووینە و دە هەمان دەمدا بە هەزارەها دە دەستێن واندا ماینە ژ بەروان کارەساتن بەسەر ژنێن ئێزدیدا هاتین ئێرو لە کۆمەڵگەها شاریە بە پێچەوانەیە هەمی جیهانێ شینە ئاهەنگێ بگێڕن تازیە ڕانج عومەر ئێن ئارتی دهۆک